ئێوارەتان باش، هەواڵەکانتان پێشکەشەکەین و سەرەتاش باخوێندنەوەی سەردێڕەکان دەست پێکەین. وەفدێکی کەچەکە سەردانی سلێمانی دەکات و لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستان دۆخی کوردستان تاوتوێ دەکات. دژە تێرۆر ڕاگەیەنراوێک لە سەر ڕووداوەکانی کەرکووک بڵاو دەکاتەوە و پلانەکانی داعش ئاشکرا دەکات. سیناتۆرێکی دیاری کۆماریەکان داوا لە تووچا دەکات هێرشەکانی بۆ سەرخۆڕاوی کوردستان ڕابگرێت. دووبارە سڵاوتان لەبێت. وەفدێکی کۆمار جفاکێن کوردستان کەچەکە با سەردانی گەشتە شاری سلێمانی و لەگەڵ مەلا بەختیار لێپرسراوی دەستەی کارگێڕی و سەعدی ئەحمەد پیرە لێپرسراوی پەیوەندی گشتیەکانی یەکێتی گفتوگۆیان لابارەی دواپەرستن ناهرێمایەتی و نێودەوڵەتیەکان کرد و تەکیدیان لە پێویستی یەکڕیزی هێز و لایەنە سیاسیەکان کردەوە. لای خۆشیەوە مەلا بەختیار ئاماژەی بۆ ئەوە کرد یەکێتی نیشتمانی کوردستان لەو دۆخەی لاخۆڕڵاتی ناوەڕاستدا هەیە پەرۆشە کە لە سەرانسەری کوردستاندا پلانگێڕی لابەرانبەر نەتەوەکەمان سەر نەگرێت و جەختیشی کردەوە هیچ کەم لە لایەنەکانی بەشەکانی کوردستان داوای ڕوخاندنی حکومەتەکانیان ناکەن، بەڵکو داوای ئازادی و مافی سیاسی و دیموکراسی نەتەوەی دەکەن. باوەڕی خۆشی نیشاندا بۆ پلانانەی لە ناوچەکەدا هەیە پاساوی کەمە بۆ ئەوەی باکوور یا خۆر ئاوان نەگەن با مافی چارەنووس و مافە دیموکراسیەکان، چونکە کورد سەلماندی لە ناوچەکەدا بەشێکە لە ئاشتی و چارەسەری سیاسی و سەقامگیری ئاساییش. مەلا بەختیار ئاماژەی بۆ ئەوەش کرد یەکێتی پەرۆشە لە پێناو ئارامکردنەوەی گرژیەکان و یەکڕیزی زیاتری نێوماڵی کورد و ڕووداوەکان دەریان خستووە تەنها و تەنها بەشەڕ ناتوانین گەرنتی مافە سیاسیەکانمان بکەین. لای خۆیەوە بەرفین سەرهات ئەندامی کۆنسی ڕێبەری کەچەکە ڕایگەیاند خۆرهەڵاتی ناوڕاست لابەردەم سیناریۆ و دیزاینێکی نوێدایە و سەرجەم هێز و لایەنەکانی یەک ئامانجمان هەیە. وتیشی هەمووان پێویستە هەڵوێست و ناڕەزایەتیمان بەرامبەر هەر پلان و پێشاتێکی لەو شێوەیە هەبێت و داگیرکاری بەرامبەر کوردستان و نەتەوەکەمان ڕەت بکەینەوە. بامەدەبوونی ڕزگار عەلی لێپرسراوی مەڵبەندی هەولێری یەکێتی نیشتمانی کوردستان و لێپرسراوانی حزبی و حکومی شارەکە چلەی ماتەمینی بۆ هەڤاڵ مەحموود حوسێن ئەحمەد ناسراو بە مەحموود قوشتەپا کارگێڕی پێشووتری مەڵبەندی هەولێر بەڕێوە چوو. مەحموود قوشتەپا یەکێک بووە لەو پێشمەرگانەی لە مەفرەزە سەرەتاییەکانی شۆڕشی نوێی گەلەکەمانەوە با نەفەسێکی درێژ تا ساتی ماڵاوەی لە ژیان خزمەتی یەکێتی نیشتمانی کوردستانی کردووە و خوێندنی سەرەتایی و ئامادەی لە شاری کەرکووک تەواو کردووە و دواتر پەیوەندی با ڕێکخستنەکانی یەکێتی نیشتمانی کوردستانەوە کردووە و لە ساڵی 2002ەوە پەیمانگەی کادیرانی باسەرکەوتووی تەواو کردووە و یەکێک بووە لە کادیرە چالاکەکانی شاری هەولێر. دا کاری ڕێخستن و کاری پێشمەرگایەتی و بەهۆی پێشمەرگایەتی شەونەی توانی کەوا خوێندنی زانکۆ تەواو بکات. هەموو ناخۆشەکانی قۆنەغەکانی تێکۆشانی بینیوە و لە هەمووشی دیارتر تاڵاوی ئاوارەی قۆناغی دوای سویچی ئابی چێشتووە کە بە خۆی و خێزانەوە ئاوارەی سنوورەکانی سلێمانی بوو. ئەباڵانی بەڕێز هاوڕێی خۆشەویستانی خانەوادەی بەڕێز خوای خۆش بوو مەحموود حوسێن ناسرا بۆ مەحموود قوشتەپا، ئێمە لە ڕۆژێکی وەکو ئەمڕۆیە ئێمە خۆشە سەرەتا پیرۆزبایی لە سەرکەوتنەکانی هێزی پێشمەرگەی کوردستان بکەین لە میحۆرەکانی ناوەرانە گوێر باشی قازێر و خۆشتان ئاگاتان لێبوو ئەو هێزە تاریکە ئەو هێزە نەگریسی داعش پلانێکی زۆر گەورە و ترسناکی بەدەستەوە بوو کە ئەیویست چێشەیەکی زۆر گەورە بۆ هێزی پێشمەرگ دروست کات بۆ دانیشتوانی شاری کەرکووکی خۆشەویست دروست کات وەتان ئاگاتان لێبوو نزیکەی سەدی تیۆرە زیاتر بە شێوازی گروپ گروپ خزا لە ناو شاری کەرکووکەوە بەڵام بە هەوڵ و هیمەتی پێشمەرگە قارەمانەکان دام و دەزگا ئەمنیەکانی تر بە هیمەتی خۆبەخشانی شاری کەرکووک توانرە کەوا بتوانن ئەو پلانە نەگریسی داعش کۆتایی پێکبێنن.
دستگاه دژه تیرور لاراگین درای اقدام پلانی امدوای تیرور سانی داعشی با سرشاری کرکوک اشکرا کردو جختی که دو خلچی خور راگری کرکوکو سرجم نوچا کردستانی کن و هرمی کرسان دلنی عدکنو که پاش دکشکاننی پیلان جیارو لناو برنی تیرورسان تو اندراو کنترولی سرجم او خالان بکرید که داعشی تیدا بوا تأکیدی شکروتو لابران بر هر اگری که دی کده دستگای دژه تیرور و آسایشو هیزا تایبتکن و پیش مرگا لا آمده باشیدن و پلان و ریوشوینی امنی نیو توند و طول جیراوتا بر. آشکراشی کردوه لو پلانی تیرورستان ده با سر کرکوک زیادر لاسط تیرورست ده داقوق و خورماتوه و ده زیان کرد با شارکه و شانه نستوکانی داعشیش لا شارکه کاریان آمده کاری و دیاری کرنی شوینی پلامار و حشاردان و دابین کرنی چک و تقمنی و بحانه و چونی بریندارانی تیرورستان بوا. آماجی با اوش کرد پلانی چی دیکی تیرورستان او بوا که پلماری سنگرکانی پیش مرگابدن و درزو کلین بکنه سنگرکانی پیش مرگو لیو با جوری چی دیکا زیادر لا 600 تیرورسی شارکر بگین ریتا کرکوکو دریجا باو کرده و تیرورسی ابدن که لناو شارکت دستیان پی کرده بو. رونیشی کروتو اوی وی کرد پلانکی تیرورستان سر نگرید خوراگری حولاتیانی کرکوکو رولی قارمانانی پیش مرگو سرجم هزکانی دیکو رولی هزکانی دژ تیرور و هزی سواتی سر با اسایشی سلیمانی بو لا روبه روبونه و کوکرنوی زانیاری و دست بسر کردنی چند تیرورستی و چند سرپرشتیاری جی کرده وکه. کادیرانی یەکێتی نیشتیمانی کوردستان و هاوڵاتیان و مامۆستایانی زانکۆ لا هەولێر خۆڕاگری هێزە ئەمنیەکانی کەرکووک و قوربانی هاوڵاتیانی شارەکە لا ڕووبە ڕووبوونەوەی تیرۆرستان بەرز دەنرخێنن. تاکیدش دەکەنەوە کەرکووکیەکان توانیان بوێرانە ڕووبەڕووی پەلامارێکی گەورەی تیرۆرستان بوەستنەوە و خەونی گڵاویان لەگۆڕ بنێن. دوای پەلاماری گروپی تیرۆریستی داعش و دزەکردنیان بۆ نێو شاری کەرکووک و رۆڵی نەبەرگی پێشمەرگە و ئاسایش و دژە تیرۆر و هاوڵاتیانی شارەکە لە ڕووبەڕووبوونەوەی تیرۆریستان ئەم هەڵوێستە بوێرانە بەرز نرخێنرا. کەرکووک ڕقی تۆڵەستێنی ڕقو چینەی یاخۆ ڕقی تۆڵەستێنی کە لە نێو ناخ و دەرونی خەڵکی کەرکووکدایە هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ سەردەمانێکی زوو کە ئەو شارەیە بە عەرەب کرایە. ئازاری تەعریبی چەشتووە بۆیە یەکگرتووی یەک هێزی یەک ئاراستەیی لایەنە سیاسیەکان بە تایبەتی زائیدن کۆی جەماور بە هەموو پێکاتەکانەوە ئەو نامەیەی گەیاندا داعش و ئەمساری داعش و شێوەکانی داعش کە کەرکووک شتێکی سانە نییە بتەوێت ئاسایش تێک بدەیت. هاوڵاتیانی کەرکووک سەلماندیان کە ئەوان کوردو کوردستانین. هاوڵاتیانی کەرکووک سەلماندیان کە ئەوان بەبێ چەک بەبێ تەقەمەنی بەڵام نەناخیاندا ئەوان هەڵشت و وەکو لافیتەیەک وەکو دروش مەگاشکرایان کرد بۆ هەموو دەوروبەر وڵاتان. بەڵام بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان بێبەریە لە هاوڵاتیانی بەڵام بەبەریە لە نەوتەکەی و لە سامانەکەی و لە بەهەدەردانی سەروەت و سامانی کەرکووک بێ ئەوەی کە بگەڕێتەوە بۆ هاو نیشتمانیانی خۆی. بۆیە من وەکو هاوڵاتێک وەکو کادیرێک وەکو هەر کوردێک وەکو تاکێکی ئەم کوردستانە دەڵێم خۆزگە کەرکووکی بام لەو کاتەدا، خۆزگە کوردێک بام لە کەرکووک نیشتە جێ بوو مامایە، خۆزگە کەسێک بام یاخود ئەو فیشەکە بام کە ئەو کەرکووکیە هەیەشتی بەرەو ڕووی تیرۆرستان و دوای ئەوەی تیرۆرستان توانیان دزە بکەنە نێو شاری کەرکووک و بەمەبەستی ئەوە شارەکە خەڵتانی خوێن بکەن و بەڵام کەرکووچیەکان جارێکی تر خەونی دوژمنانیان لەگۆڕنە. کەرکووچیەکان نەمزجێکی زۆر جوانیان نیشاندا، بەڵام بەنسبەت کەرکووچیەکان هەڵوێستێکی نوێن نییە لە خەبات و تێکۆشان و شێڕژێڕی ئەو هەمیشە کەرکووچیەکان بوونە دڕیان بە شەوەزەنگی ڕۆژە تاریکاندا هێناوە بەرامبەر بە حزبی باسی فاشی لە ڕابردوودا سۆچیاندادا کۆڵێنەدا هەموو شێوازێکی تعریب و تەبئیس و تەهریج تهدزیر بەرامبەر بە خەڵکی کەرکووک بەکار هێندرا بەڵام کەرکووچەکان سۆچیان دانەدا. ئەوە چەندین جار هێرشی گەورە کرایە سەر کەرکووک و سنووری کەرکووک لە هەزۆربەی زۆری سنوورەکان پێشبەرگە هەندێک پاشە کشەی پێکرا، بەڵام لە سنووری کەرکووک زۆرتری قارەمانەتی نوێندرا، زۆرتری شەهید نوێندرا. ورەبەرزی خەڵکی شاری کەرکووک پشان دەدا لەبەر ئەوەی خەڵکی شاری کەرکووک لەبەر ئەوەی شاری کەرکووک شارێکی خۆڕاگر و قارەمان بووە. خەڵکی شاری کەرکووک خەڵکێکی قارەمانن لە هەر نەک لە ئێستا هەر لە دێر زەمانەوە لە زەمانی ڕژێمی ڕووخاوی بەعسەوە تاکو ئێستاشی لەگەڵ دابێت بەرامبەر تیرۆرستان و بەرامبەر ناحەزانی ئەم شارە دەزەنگن و بۆی ئازادی بۆ شارەکەیان دەستەبەر بکەن. خەڵکی کەرکووک بە عام یعنی خەڵکێکی ئازایە لە کاتی ڕژێمی سەدامیشدا ئەوەی شۆڕی زۆ بڵێن تەپە و ئەو شوێنانە بڵێن زۆر شوێنە مەتیقەکان ئێستا کاتە ناوەکانم لەبیر نییە. ئەو کاتە سەدام بوو سەداماتی خۆ بەو دڕداتی خۆ دەرەقەتی شاری کەرکووک نەدەهات
استاشر وكو داعش داعش هيزنيا لبرو جنو منال همو كاس ليان هات الدستو استا داعش زعما تزارش تربيري تداخلي كركوك لبستيكي او مانجا جماليك لتيرورستاني داعش دزيان كردن يو شاري كركوكو بس الشيواندني ارامي واسايشي شاري كركوك بلام هاولاتياني او شارا بهمو تسينو تيجاكوا دز بسك دجمنانيان بودوزخي هتا هتاي روانا كرت قارمان قادر كنالي اسماني كركوك هاولير روزنامه واشنگتن پست امریکا لا تازه ترین شماره ده ماجه با حولکانی چتی نشتمانی کورسانو لا ورشق جنگیل پرسروی آژانسی پاراسنی زانیاری حرم کردوا که رولی گرینگی لا بحث کردنی پیوندیکانو گیندنی حوکاری با شروانانی یپگو خوراوی کورسان هبوا لو باری و دیوید ایکنیشیس جگری سرنو سری روزنامه واشنگتن پست لا اوتاری چی در رونی کروتو لا هر طالبانی سرپرشتیارو اندازیاری هاوپیمانتی نیوان امریکاوی یپگبو میجوی دروس کردنی او پیوندیانه با سالی 2014 دگره توا کاتیک داعش پلماری کوبانی دا یکمین کاروانی هاوکاریکان لارگای لاهور طالبانی و روانی شرفانانی یپگا کراوا عشقراشی کردوا لاهور شیخ جنگی چند کسی چی راس پرد بو لارگای جوری عملیاتی یچیتی نشتیمانی کردستان و تاوکو سردانی کوبانی بکن با دانانی امری جی پی ایس با مبستی دیاری کرنی نوچکان ی جرچنگی داعشو پیکانیان للایان فروککانی هاوپیمانانوا جگری سرنوسری روزنامه واشنگتن پست آماده با آواشکردوال آمریکا چایی با لاهور شیخ جنگی کوتوا ول گفتگویک دا سپاسی او کار گرنگانی لیکردوا که با نتایج سرکوتنی شربانانی یپگا بسته ارسانی داش. هزکانی پیشمرگ علامی حواری باشیکش کستی با پلماری شی تیرورسانی داعش نو گرزی کشنده لیا وشندون سرچاویگ علامی حواری باشیک رایگان درنگانی شوی رابردو تیرورسانی داعش لاهر دو گندی ابو جربو عو عمر قامچی دوی تقان نوی دو بوم لانی زیک سنگرکانی برگری پلماری پیشمرگان داو شری سخد لانیوان پیشمرگو تیرورسان کوتوا بلام دلیرانه تیکشکان دراون رونیشی که دوا آمنج لو پلماره تیکشکاندنی گمارو کانی سر ناحیه که بو لابا کوری خورلاتی موسول با پیه تیرورستان دیانویز دروازه گلانیوان موسولو باشیک بکنه و لو ریگایه و کومکی سربازی با تیرورستانی گمارو دراوی ناحیه که بگینن باسی لوش کردوا لعیستاده ناحی باشیک هیچ حولاتی چی تیده نمه و تنها تیرورستانی تیده اوانیش با تواوتی گمارو دراون اپراسیونی کنترل کردن وی مسل بردوام و ناحیه شورش با تاوتی کنترل کرده و لقظه تل عفریش چند گنده کنترل کرده لو باری و رشاد گلالی لیه پرسروی کمیته مخموری چیتی نشتیمانی کرسان رایگان دوانی و روی امرو هزا امنیکان با تاوتی ناحیه شورهان کنترل کرده و لایستاده برو چند گنده چی دورو بری ناحیه که لپیش رویدن و دیشی با کنترل کردن وی ناحیه شوره داعش پیگه کی بهیزی لناوچکا لدست داو لاروژانی داعتوش دا چاوروانی دست بیکرنی و اپراسیونی کنترول کرنی نحی حمام علیل دبین للای چی دیکا و هیزی چی پولیسی فیدرالی و حشتی شعبی لدو قولوا با راستی قضای تلعفر لا پیش روی دانو چن گوندی چن کنترول کردو تاو دیارال لبربیانی امرو سپای عراقی کتیک هادبون لحیزکانی شرطه اتحادی و تپولیسی اتحادی زائد جن حشتي شعبي لا فرقي قطفه بسريعي في ذاين هنا هذه خلا جيشون تا لبيان يو هذا زس بيخد بعرفه كنترول كذنوي ناحية شورا كبابي هسترين في جيش تقدران إذا عدان ليلة في الآسي فارز جاي موصل وكو في جي خلف مثل لو ناوتنا بلي دواني وروي أمره لكاب جمير يكونيو قوي ناحية شورا دسي بتداجي داو إساكا ذکر لما هزا کان تیش روی زیادی هم که با راسته کنترول کردنوی تندین گوندی تیر لپشتی نحوی شورا با راسته هنگاولانی زیادتر با نزی بونوا لشاری موصل با کنترول کردنوی نحوی شورا او نامه اگده بیتن با با نساندنی زیادتری نوستکو با تایبتی پیش روی ده حتوش با عراقی با راسته کنترول کردنوی نحوی حمام العلیل دست بدکاتن بایم روزانی دهاتو لبردم از کردنوی کنترل کردنوی نحی عمام علی اجلاده بید با کنترل کردنوی نحی شورا گورتی جون مکین سیناتوری دیاری کومارکان رایگان هرشکانی تورچه و سرخوراوی کردستان آرامی نوچکی تک دو پیویست بزوی را بگرید
جون مکین سروچی کمیته خدمتگزاری سربازی کنگرسی امریکا تأکیدیشی کرده و هرشکانی ترکیه با سر شرفانان لاخوراوی کرسان نیگرانی و ناسقام جیری زوری لناوچکه دروس کرده و آماجه با اوش کرد هرچند در امریکا و ترکیه پیوندی چی باشین با یک و حیا بلام جمع جولکانی امدوهای انکره با تاوی واشنطنی نیگران کرده و تیشی شرفانانی کر لشری دش با داعش توانای خوان پیشان ده و پیویست ترکیش با زودترین کات هرشکانی با سر کردانی خوراوا رابع گریت. دوباره سردرکانتان به بیردینی نوا وفده چی کجاکا سردانی سلیمانی کدو لگالی چیتی نشتیمانی کرسان دوخی کرسانیان تاوتیو کرد جا تیرو را گنرایو چی لسر روداو کانی کرکو بلاو کرده و پیلانکانی داعشی آشکرا کرد سیناتوری که دیاری کمارکان داوی لطود چه کرد هرشکانی باسر خوراوی کرسان را بگرد. مختبر بگرد.